بڵاوکردنەوەی دووەمین ڕاپۆرتی کۆمپانیای دیلۆیت بۆ وردبینی شەش مانگی کۆتایی ساڵی 2017 نەوت و غازی هەرێمی کوردستان کاردانەوەی جیاوازی بەدوای خۆیدا هێنا و ئەندامێکی لیژنەی دارایی پەڕلەمان بە هەوڵێکی حکومەت و وەزارەتی سامانە سروشتیەکانی دەزانێت بۆ پەردەپۆشکردنی ناشەفافی و گەندەڵیەکانیان. سۆران عومەر، ئەندامی لیژنەی دارایی پەڕلەمانی کوردستان لەسەر فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی، لە بەرنامەی ئەمڕۆی کەناڵی ئاسمانی پەیامدا، چەند ئامار و داتایەکی لەسەر ڕاپۆرتەکەی کۆمپانیای دیلۆیت و پرۆسەی بەرهەمهێنان و فرۆشتنی نەوتی هەرێم ئاشکرا کرد. ئەمەی دیلۆیت پێی ناوترێ ڕاپۆرت. ئەمە دوو لاپەڕەیە. تەنها دوو لاپەڕەیە. ئەمە پێشتر وەزارەت خۆی بە بێ پارە بڵاوێ کردەوە هەر ئەمانە بوو. سۆران عومەر ئاشکرای کرد کە لە شەش مانگی کۆتایی ساڵی ڕابردوو بەپێی داتاکانی وەزارەتی سامانە سروشتیەکان 90 ملیۆن بەرمیل نەوت بە 44 دۆلار فرۆشراوە، لەو 44 دۆلارەش تەنها 21 دۆلار گەڕاوەتەوە خەزێنەی حکومەت. لە فرۆشی ئەم نەوتە. بەپێی ڕاپۆرتەکەی دیلۆیت بەڵێ. کە 90 ملیۆن بەرمیلە بە بۆری و بە تەنکەر و بە ناوخۆ و بە پاڵاوگەکان، لە هەر بەرمیلێک ئەوەی بۆ حکوومەتی هەرێم گەڕاوەتەوە بۆ دارایی 21 دۆلارە. خۆیان ئیعتراف ئەکەن لە ڕاپۆرتەکەیان کە 44 دۆلاری سافیان بۆ ماوەتەوە. یعنی لە هەر بەرمیلێکی نەوت 23 دۆلار نەگەڕاوەتەوە ناو داهاتی گشتی. ئەگەر بە 44 دۆلار فرۆشرابێ نەوتی هەرێم، نەوتی هەرێم بە 57 دۆلار فرۆشراوە. لە درێژەی قسەکانیدا ئەندامەکەی پەرلەمانی کوردستان ڕایگەیاند، حکومەتی هەرێم بۆ داپۆشینی ناشەفافییەکانی کۆمپانیای دیلۆیت بەکاردەهێنێت، چەند جارێکیش دیوانی چاودێری دارایی هەرێم داوای کردووە کە پرۆسەی وردبینی بدرێتەوە بەوان، بەڵام حکومەت لە پێناو ئاشکرانەبوونی ڕاستییەکان ئامادە نییە زانیاری و داتاکان ڕادەست بکات. دیوانی چاودێری دارایی هەرێمی کوردستان لە پێشووشا ئامادەیی دەربڕیوە و داواشی لە ئەنجومەنی وەزیران کردووە کە ئێوە بۆ پارەیەکی خەیاڵی ئەدەن بە کۆمپانیایەکی بیانی، توانای مرۆیی ئێمە بۆ وردبینی و چاودێری زۆر لەوە زیاترە، بەڵام لە ڕاستیا حکوومەتی هەرێم نایەوێ ئەوەی کە لە پرۆسەی ناشەفافی نەوت و نادیاری داهاتایە ئاشکرا ببێت و حکوومەتی هەرێم چەواشەکاری ئەکا، دەیەوێ لە پەنای ئەمە بڵێ ئەمانەش تەوزیحی دیلۆیتە. ئەمانە تەوزیحە ناوازحەکانی حکوومەتی هەرێم خۆیەتی لە پەنای ڕاپۆرتەکەی دیلۆیتا بڵاوی کردۆتەوە بۆی تێکەڵی کا خەڵک ئیعتیبار بۆ وەڵامی ئەو 26 پرسیارە دابنێ گوایە حکوومەت وەڵامی داوەتەوە. ئەمە ئیعتیباری ئەمەیش ئیعتیبارێکی تیا نییە. سۆران عومەر باسی لەوەشکرد، لە کاتێکدا دوو لیوای حکومی هەیە بۆ پاراستنی کێڵگە نەوتییەکان، بەڵام حیزب دەیان کۆمپانیایان بۆ پاراستنی کێڵگەکانی بەرهەمهێنانی نەوت دروستکردووە. پەرلەمانتارەکەی کۆمەڵی ئیسلامی ئاشکرایکرد، چەند بەرپرسێکی باڵای سەربازی بازرگانیان لەگەڵ چەکدارانی داعشدا کردووە و بەرمیلێک نەوتی خاویان بە $10 لێکڕیون. کارەساتێکی گەورەیە، ئێمە دوو لیوای پاراستنی دامەزراوەی نەوتیمان هەیە لە هەرێمی کوردستان، مووچەیان لەسەر حکوومەتە، بەڵام کۆمەڵێک کۆمپانیای حیزبیی بەرپرسەکان دروست کراوە بە ناوی پاراستنی دامەزراوە نەوتییەکان و و پارەیەکی خەیاڵی بەو ناوەو دەڕوا بۆ ئەم کۆمپانیایانە. کۆمەڵێ بەرپرسی باڵای ئەمنی لە هەرێمی کوردستان لە دەڤەرێک نەوتیان دەرهێناوە، داعش نەوتی دەرهێناوە، بەرمیلی بە $10 لێیان کڕیوە و بە وڵاتێکی ئیقلیمیان فرۆشتووە و بە ئاشکرا و بە ڕوونی تەنکەرەکانیان ڕیز کردووە بەرەو حدوودەکان لەگەڵ وڵاتێکی ئیقلیمیە. ڕاپۆرتەکانی کۆمپانیای دیلۆیت بۆ شەفافی لە کاتێکدایە کە پەرلەمان و لایەنە پەیوەندیدارەکان وردەکاری و بڕی گرێبەستی نێوان حکومەتی هەرێم و کۆمپانیاکە نازانێت و خودی گرێبەستەکە بە ناشەفافی و نادیاری ماوەتەوە.